در صد منداڵی شهید و پێشمەرگەدا دابەش کرد. کە سوکاری شهیدان و پێشمەرگەش بڵێنیان داوە کەمیشە هاوشانی پێشمەرگە بەرگری لە خاک و نیشتیمان بکەن. بەمەبەستی بەرز ڕاگرتنی قوربانیدانی شەهیدان و بەرخودانی پێشمەرگە و بە سەرپەرشتی ئاسۆمامەند لە پرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان تۆڕی تەیف بۆ ڕێکخراوانە حکومیەکان بە هەماهەنگی لەگەڵ کۆمیتەی موسەڵا دیاری بەسەر سەد مناڵی پێشمەرگە و شەهید دابەشکرا. بەخۆ دارنجان بە درێژایی مێژووی کورد پێشمەرگە لە پێناو ئازادی کوردستان و لە پێناو پاراستنی خاچی کوردستان و لە پێناو مافەکانی ملەتەکەمان قوربانی و ماندووبوون و شەونخونی کردووە و بەخۆشتان دەزانن لەم دواییانە ڕۆڵی هێزی پێشمەرگەی کوردستان لە بەرەکانی جەنگ لە پاراستنی کەرکووک کە کەرکووک شارێکە پاراستنی کارێکی ئاسان نەبووە بەخۆتان دەزانن ڕۆڵی هێزی پێشمەرگەی کوردستان شەونخونیان گەرما و سەرمایان ماندووبوونیان دەبووە ئێمە وەکو کەرکووک و کەرکووچیەکان طبیعی هەمیشە سپاس و خۆمان بۆ کەسوکاری سەربەرزی شەهیدە سەربەرزەکان دەنێرین و بۆ پێشمەرگە قەسڵاو و پێشمەرگە قارەمانەکان دەنێرین کە ئەمان کارێکی گەورەیان کردووە بۆ پاراستنی کەرکووک و خاچی کوردستان. بە هەماهەنگی لەگەڵ کۆمیتەی هەشتی موسەڵا ئێمە هەسان ئمرۆڤ بە سازدانی ئەم ئاهەنگە بۆ مناڵی پێشمەرگەی شەهیدەکان ڕاستی ئەرکیان زۆر زۆر گرانە. ئێمەش وەک ڕێکخراو کۆمەلگای مەدەنی ئەمێنن بۆ خزمەتیان حەتا مردن. ئێمە سوپاسی تۆڕی تەیفەکەین بۆ ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی کە پێشمەرگەیان بەسەر کردەوە، مناڵی پێشمەرگەیان بەسەر کردەوە کە بە خەڵاتکردن سەد خەڵاتیان ئامادە کردبوو. ئێمەش وەکو پردێک لە نێوان ڕێکخراوەکان و دەستگا حکومیەکان و لە نێوان جەماوەر و ئەو شوێنانە هەستاین بە ئەوەی کەوا بۆیان دەستنیشان کەین. هاوکات کە سوکاری شەهید و پێشمەرگە خۆشحاڵی خۆیان بۆ ئەو بەسەرکردنەوەیە دەربڕی و دووپاتیان کردەوە بەردەوام دەبن لە خەبات و بەرگریکردن لە خاک و خەڵکی کوردستان و ناهێڵن دوژمن بستێ خاکی پیرۆزی کوردستان داگیر بکات. دوانی پێشمەرگەیە یەکێکی تەواریە، زیانمی شەهید بووە، یەکێکی لە 91، یەکێکی لە 92، یەکێکشی لەم دوایە. ئەمە زیان بەخوای ئەو سیانەیشە چەکانە گردو ئینشەڵا دشمن سەر ناکەوێتە بانمانە و ئینشەڵا هەر یەکێتی هەر سەرکەوتۆ هە سەرکەوتۆ بێ. چاو یەکە بەکەیان ماچەکەم ڕێز و سڵاوم بۆ هەموو ژیانی پاکی شەهیدان و هەموو پێشمەرگانی سەنگەرەکان زۆر زۆر سوپاسیانەکەین. هەرکی سەرشانمانە و سەرشانیانە زۆر زۆر سوپاسیانەکەین. دەستخۆشی لە بەڕێز ئاسۆ مەڵبەندەکەین، مەڵبەندی دووی ڕێخستنی یەکێتی نیشتیمانی کوردستانەکەین لە شاری کەرکووک. ئەمڕۆ خەڵکێکی زۆر هاتووەتە کۆمیتەکەی موسەڵا، دەستخۆشی لێکەین لەبەر ئەوەی کە چالاکیان هەبوو و هەدیەی باشیان داوە بەسەر فەقیر و هەژار و مناڵی پێشمەرگە. دەستخۆشی لە ڕێکخراوەکە کەن ڕێکخراوی تەیف. پێشمەرگە ئەو هێزەیە کە بەڕەوڕووی دڕندەترین دوژمندا وەستاوە و بەگیان پارێزگاری لە خاکی کوردستان دەکات. ئەرکی هەمووانیشە ڕێز لەو قارەمانیەتیە بگرن و هاوکاری بکرێن و خزمەت بە خانەوادەکەیان بکەن. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. لە دیدارێکی دکتۆر فواد ماسووم سەرۆک کۆماری عراق لەگەڵ ژمارەیەک لە ئەندامانی خولی پێشووی ئەنجومەنی نوێنران باسی لەو ئاستەنگ و کۆسپ